ئەو کاتتان باش قوتابیانی بەڕێز. لە ڤیدیۆی ئەم جارە باسی chapter ێکی تازە دەکەین بە ناونیشانی Dynamics of a System of Particles. لێرە باسی System of Particles دەکەین. ژمارەی particle ەکان کە لە particle ێک زیاتر بێ پێی دەڵێن سیستم. جا بە شێوەیەکی گشتی ئێمە دەڵێن system of n particle، ژمارەی particle ەکان n دەبێ، N capital بۆ سیستم بەکاردێنین ژمارەی particle ەکان. ئینجا N capital لە دوو دەست پێ دەکات، دوو، سێ، چوار، پێنج، شەش، هەر چەندێک بێت دەتوانین پێناسە بکەین. سەرەتا دەست دەکەین بە پێناسەکردنی system of particles. چۆن سیستمێک پێناسە دەکەین؟ هەر particle ێک mass ی هەیە، position ی هەیە، خێرایی هەیە، acceleration ی هەیە، ئەگەر بڵێین جولە وزەی هەیە، بە momentum، linear momentum ی هەیە، angular momentum ی هەیە، torque، moment of the force، بە هەمان شێوە هەموو ئەو کە force F act on the particle بۆ particle ی دووەم بە هەمان شێوە mass، position، acceleration، بەو شێوە mass ی ژمارە n بە هەمان شێوە MN، RN، VN، IN، FN، PN، LN، ئەو ڕەمزانەی کەوا ئێمە بۆ ئەو کەمیاتە فیزیاییانەی کە دەمانەوێت بەکاری بێنین. کەواتە ئەگەر سیستمێکمان لە n particle پێکهات بێت، mass ی سیستمەکە، یەکەم جار پێناسەی mass ی سیستمەکە چۆن دەکەین؟ دەڵێن کۆی هەموو mass ەکان لە بۆ ئەمە پێ دەڵێن mass of the system، یعنی mass ەکان هەموو کۆ دەکەینەوە یەک لەوانە و هەموو position ەکان center ێکیان هەیە پێ دەڵێن center of mass یان پێ دەڵێن position of the center of mass کە دوایی دێن پێناسەکەیان دەکەین، و هەمووشیان velocity of the center of mass یان هەیە، بە هەمان شێوە دەبێت acceleration of the center of mass. هەر particle ێک لەوانە position ی هەیە، velocity هەیە، وتمان acceleration ی هەیە. بەڵام ئەگەر بین بە شێوەیەکی گشتی پێناسەی system of particles بکەین، ئەگەر بڵێن mass ی سیستمەکە، mass ەکان کۆ دەکەینەوە، بڵێن momentum ی سیستمەکە، momentum ی هەموو particle ەکان لەگەڵ یەک کۆ دەکەینەوە دەبێتە momentum ی سیستمەکە. جوولە وزەی سیستمەکە، جوولە وزەی هەموو particle ەکان بەیەکەوە کۆ دەکەینەوە، یعنی summation ی وەردەگرین دەبێتە جوولە وزەی سیستم. گۆشە تەوژم angular momentum، ئەگەر بین angular momentum ی هەموو particle ەکان لەگەڵ یەک کۆ بکەینەوە دەبێتە angular momentum ی سیستمەکە. بەو شێوەیە torque یان زەبری هەموو particle ەکان کۆ بکەینەوە دەبێتە زەبری سیستمەکە. جا بەو شێوەیە دەتوانین بڵێین وەکو نمونە لێرە هێنایتمانەوە دەبێتە momentum ی سیستمەکان، momentum ی یەکەم کۆ دووەم summation دەبێتە momentum ی سیستم. بە هەمان شێوە نمونەیەکی تر torque، torque ی سیستمەکان هەموو n، n لێرە یەک دەست پێ دەکات تا دەگاتە N capital کە ژمارەی particle ەکان، یعنی R1 cross F1 دەبێتە زەبری یەکەم، R2 cross F2 دەبێتە زەبری بۆ شێوە. یان لێرە نووسراوە، لێرە ئەگەر سەیریکەی L ئەمە دەبێت angular momentum، R1 cross P1 کە دەکاتە M1 V1 ئەوە دەبێتە angular momentum ی particle ی یەکەم، R2 cross P2 دەبێتە angular momentum ی particle ی دووەم. summation کۆی دەکەینەوە، کوتم ئەم summation ە لە یەکەوە دەست پێ دەکات تا N capital، چونکە ژمارەی particle ەکان گوتمان لە بۆ سیستمێک عادەتەن پێی دەڵێن N capital. و چۆن لە بۆ یەک particle ئەگەر بڵێن گۆڕانی angular momentum بە نسبەت کات دەکاتە torque، ئەم هاوکێشەیە بۆ سیستمیش ڕاستە، گۆڕانی angular momentum ی سیستمێک بە نسبەت کات دەکاتە torque ی سیستمەکە. جوولە وزە بە هەمان شێوە جوولە وزەی particle ی یەکەم وەکو لێرە summation ەکان هەر هەمووی وایە، لێرە لە هاوکێشەی P L زەبر لەگەڵ جوولە وزەی سیستمەکە لە یەکەوە دەست پێ دەکات تا N یەک لەسەر دوو M I V I تواندوو یان V I dot V I، ئەمە دەبێتە جوولە وزەی سیستم. بەڵام کە دەڵێی position ی سیستم مەبەستمان position of the center of mass ە. Position of the center of mass دەتوانین بە هاوکێشەیەکی جیاواز لەوانەی کە ئێستا باسمان کرد، ناڵێن position ەکان هەموو کۆ بکەینەوە دەبێتە position ی center of mass، بەڵکو ئەگەر بمانەوێت بڵێن position ی center of mass چۆن پێناسە دەکەین، لێرە بە شێوەیەکی گشتی دەکاتە. Summation ی n یەکسانە بە یەک لە بۆ n، summation ەکە وەکو خۆی دەمێنێتەوە. Mn Rn لەسەر mass ی system ەکە، ئەوە m mass ی system ەکەیە کە دەکاتە کۆی هەموو mass ەکان، وەکو لێرە لە ژێرەی هاوکێشەی یەکەمەوە دیارە. جا گەر داتاشراوەی وەی وەرگرین ئەوە دەبێتە velocity of the center of mass. و ئەم هاوکێشەیەش دەتوانی بە سێ هاوکێشە بنووسی، x بە تەنها، y بە تەنها، z بە تەنها. وەکو لێرە دەتوانین هەر vector ێکمان هەبێ بیکەینە x و y و z، یعنی بە شێوەی i و j و k بینووسین. داتاشراوەی هاوکێشەی یەکەم velocity of the center of mass مان دەداتێت، وەکو لێرە دیارە. لە لای ڕاستی هاوکێشەکە زۆر بە وازحی دیارە کە summation ی mn vn دەکاتە momentum ی system ەکە، کەواتە دەتوانین momentum ی system ەکە بە واستەی m v center of mass بدۆزینەوە. کەواتە دوو هاوکێشەمان دەبێت لە هاوکێشەی velocity of the center کە بەکاردێت بۆ دۆزینەوەی momentum ی system. وەگەر داتاشراوەی velocity of the center of mass یش وەرگرین ئەوە acceleration of the center of mass دەردەچێت، وەکو لێرە دیارە. ئەمە acceleration of the center of mass یان acceleration of the center of mass دەڵێن دەکات m a center of mass دەکات m n a n، یعنی f1 کۆ f2 کۆ f3، زانە هەموو ئەمە external force ەکانە کۆیکەوە، یعنی دەبێتە summation f external. کاتە هاوکێشەی دووەمی نیوتن، Newton's second equation for a system of particles is as follows. هاوکێشەی دووەمی نیوتن بۆ سیستمێک کە لە n particle پێکهاتووە، external force ەکان کۆ دەکەینەوە دەبێتە mass ی سیستمەکە جاران a center of mass. کات ئەگەر گوتمان هاوکێشەی دووەمی نیوتن بۆ سیستمێک کە لە n particle پێکهاتووە بنووسە، ئەم هاوکێشەیە دەنووسرێت. بۆ نمونە ئەگەر سیستمەکەمان لە دوو particle پێکهات بێت، کەواتە m لێرەکەوە mass ی سیستمەکەیە دەبێتە m1 کۆ m2، f external دەبێتە f1 کۆ f2. ئەگەر لە سێ particle پێکهات بێت ئەوە دەبێتە f1 کۆ f2 کۆ f3، ئەو ئێمەش دەبێتە m1 کۆ m2 کۆ m3. کەواتە ئەمە هاوکێشەی دووەمی نیوتنە لە بۆ سیستمێک کە لە n particle پێکهات. وەکو لێرە لەم نمونەیە زانە system of two particles، ئەو کاتە position of the center of mass هەزار m1 و m2 مان دەبێت، بە هەمان شێوە xcm ycm مان هەیە لە two dimension. و لە ئەکید وایە ئەگەر ئێمە دوو particle مان هەبێت ئەوە center of mass دەکەوێتە نێوانیان. بزانە ئەگەر دوو particle مان هەبێت m1 لەگەڵ m2، وەکو لەو نمونەیە یان m1 لەگەڵ m2، ئەوە center of mass دەکەوێتە خەتی نێوان ئەو دوو particle ە و عادەتەن لەو particle ەوە نزیک دەبێت کەوا mass ەکەی گەورەترە. بزانە particle یەکەم r1، particle دووەم r2، center of mass دەکەوێتە نێوان هەردوو particle ەکە. بە هەمان شێوە ئەگەر دوو particle مان هەبێت velocity of the center of mass مان هەیە کە دەکاتە داتاشراوەی position of the center of mass و acceleration of the center of mass مان هەیە و دەشتوانین هاوکێشەی دووەمی نیوتن وەکو باسمان کرد لێرە بەم شێوەیە بنووسین m1 a1 زائد m2 a2 summation f external، یان وەکو لێرە نووسیمان summation f external کە کۆی دەکەینەوە دەکات m1 کۆ m2، ئەو m ەکەیە دەبێت m a center of mass. ئەوە هاوکێشەی دووەمی نیوتنە بۆ سیستمێک کە لە دوو particle پێکهاتووە. Linear momentum سیستمێک گوتمان هەم دەتوانین بڵێن دەکاتە summation ی MNVN، یان لە هاوکێشەی velocity of the center of mass ئەگەر وەری بگرین دەتوانین بڵێن دەکاتە M mass ی سیستمەکە جاران velocity of the center of mass. کەواتە دەتوانین momentum ی سیستمەکە ڕاستەوخۆ لە mass ی هەر particle ێک و خێرای particle ەکە بدۆزینەوە. Momentum ی particle ی یەکەم کۆ momentum ی particle ی دووەم کۆ بەو شێوەیە تا دەکاتە n particle، یان دەڵێن دەکاتە mass ی سیستمەکە جاران velocity of the center of mass. جا لێرە ئەگەر داتاشراوەی هەردوو لای هاوکێشەکە بنسبەت کات وەرگرین ئەوە دەبێتە m. dV center of mass. بزانە ئەگەر لێرە سەیری کەی و ئەگەر P صفر بێت، یعنی dP over dt صفر بێت، ئەومانە وایە P دەکاتە constant. m a center of mass مان هەیە، m a center of mass ی بەپێی هاوکێشەی دووەمی نیوتن دەکاتە summation ی F external. کەواتە ئەگەر dp over dt یەکسان بی بە صفر، ئەو مانای وایە linear momentum of the system remains constant، یعنی P دەکاتە constant. ئەگەر P constant بێ، P ش دەکاتە mv center of mass، کەواتە مانای وایە V center of mass دەکاتە constant. بەردەوام دەبین لەسەر linear momentum، بەڵام linear momentum of the system from the center of mass frame. بزانین ئەمە دەبێتە چەند؟ Linear momentum of the system from the center of mass frame، یان دەتوانین بڵێین linear momentum ی سیستمێک بە نسبەت center of mass دەکاتە چەند، وەکو لەو هاوکێشەیە دیار. اینجا ئەم هاوکێشەیە چ بە نسبەت velocity بێ یا بە نسبەت position بێت، وەکو لێرە دیارە ئەمە mass ی particle ەکەیە. ئەگە بڵێن ئەمە position ی particle ی یەکەمە، ئەمە دەبێتە R1، ئەمە دەبێتە position of the center of mass، دەبێتە R center of mass. ئەگەر داتاشراوەی وەرگین ئەوە دەبێتە V1، ئەوە دەبێتە V center of mass. کەواتە سیستمەکە کە لە n particle پێکهاتووە، هەر particle ێک خێرایی خۆی هەیە و بۆ هەموو سیستمەکە velocity یەکمان هەیە، پێ دەڵێن velocity of the center of mass کە لە position of the center of mass وەرگیراوە. کەواتە هەموو سیستمێک center of mass ی هەیە کە دەتوانین بەواسطەی ئەم center of mass ە ئێمە پێناسەی position و velocity بکەین. کەواتە لێرە V1 پێی دەڵێن خێرایی particle ی یەکەم بە نسبەت origin، ئەوە origin ە لێرە ئەوە دیارە. وەگەر بڵێن R1 دەبێتە position of particle 1 relative to the origin. بە هەمان شێوە V center of mass دەبێتە velocity of the center of mass. بزانە center of mass بە نسبەت origin ە و دەتوانین خێرایی ئەو particle ە جارێکتر دیاری بکەین، خێرایی particle ی یەکەم بە نسبەت center of mass، ئەوە دەبێتە V1 dash. ئەو وێنەیە زۆر گرنگە، لۆتان دووبارە دەکەمەوە. ئەگەر ئەوە R1 بێت، ئەوە دەبێتە position ی particle ی یەکەم بە نسبەت origin. ئەگەر ئەوە R center of mass بێت، ئەوە دەبێتە position of the center of mass، ئەوەشیان ئەکید خران سەیری خەتەکە بن relative to the origin. ئەگەر ئەمە سامەسۆرە R1 dash بێت، ئەمە دەبێتە position of particle 1 relative to the center of mass، لە center of mass هات. بە هەمان شێوە V1 پێی دەڵێن velocity of particle 1 relative to the origin، VCM پێی دەڵێن velocity of the center of mass relative to the origin، and V1 dash ئەمەش پێی دەڵێن velocity of particle 1 relative to the center of mass. کەواتە بە شێوەیەکی گشتی دەڵێن Vn dash بۆ particle ی یەکەم، بۆ particle ی دووەم بە هەمان شێوە، بۆ particle ی سێیەم. کەواتە بۆ particle ی i یا بۆ particle ی n دەڵێن Vn dash یەکسانە بە Vn کەم V center of mass. واتە ئەگەر لێرە لە هاوکێشەکە سەیری بکەین، V1 دەکاتە V center of mass کۆ V1 dash، واتە V1 dash دەکاتە V1 کەم V center of mass. کەواتە بۆ particle ی یەکەم، بۆ particle ی دووەمیش وایە، بۆ particle ی n یش وایە، Vn dash دەکاتە Vn کەم V center of mass. کەواتە ئێستا دەتوانین ئەمە هەم سەیریکەن، Vn دەبێتە velocity of particle n relative to the origin وایە، وەنەکە Vn dash ئەوە relative to the center of mass، ئەوی تریش velocity of the center of mass کە ناگۆڕێت، ئەو velocity of the center of mass بەڵام relative to the origin. کەواتە بین ئەگەر momentum حساب بکەین بە نسبەت center of mass، بزانە هەموو dash ێک مانای وایە بە نسبەت center of mass، momentum of the center of mass. یان momentum of the system relative to the center of mass دەکاتە mn vn dash. کەواتە هەر کاتێک گۆتمان momentum ی سیستمێک بە نسبەت center of mass دەبێت dash دابنێین. جا vn dash لێرە دەگۆڕین دەکەینە vn کەم v center of mass. ئەگەر سەیری بکەین summation ی mn vn دەبێتە pn و لە هەمان کاتدا summation ی mn یش دەبێتە mv center of mass. وتمان ئەمانە هەردووکیان ئەم دوو هاوکێشەیە ئەگەر سەیری بکەین بە ڕوونی ئەم دوو هاوکێشەیە هەردووکیان دەبنە P. کەواتە لێرە mv center of mass ئەوە دەبێتە mv center of mass. ئەگەر بگەڕێوە سەر هاوکێشەی v center of mass لەوێ بە وازحی دیارە mn vn summation ەکەی دەکاتە mv center of mass و summation ی n لە یەکەوە لە بۆ n mn v center of mass. ئەم summation ە بەس لە بۆ mn ەکەیە. وتمان ئەگەر mass ەکان هەموو کۆ بکەینەوە ئەمەش دەبێتە m، کەواتە دەبێت mv center of mass. کەواتە momentum ی سیستمێک بە نسبەت center of mass دەکاتە صفر. کەواتە ئەمە پرسیارێکە دەتوانین لەم سلایدە سلایدی ژمارە 9 بڵێن show that linear momentum of the system from the center of mass frame is equal to zero. ئەمەش سەلماندنەکەیە. ئەوەی کە گرنگە لە سەلماندنەکە دەبێت ڕسمەکە بزانین، چونکە ڕسمەکە پێمان دەڵێ کەوا velocity مان هەیە بە نسبەت origin، هەروەها velocity شمان هەیە بە نسبەت center of mass. پرسیارەکە دووبارە دەکەمەوە show that linear momentum of the system from the center of mass frame is equal to zero. لێرە کۆتایی بە محازەرەی ئەوڕۆ دێنم. لە محازەرەی داهاتوو ئینشاءڵڵا باسی سیستمێک دەکەین کە لە سێ particle پێک هاتوو بێت و باسی ئەوە دەکەین ئەگەر سیستمەکە لە سێ particle پێک هاتبێت ئەوە هاوکێشەی دووەمی نیوتن و هاوکێشەکانی تریش چ گۆڕانکاریەکیان بەسەردا دێت.